يعني خداي جورا أمن إله خيات تمنم بستو سار سالة بشاري بو كان زندگي دكام باوكم خياتا و لخانواديكي نتندن فقیر و نه چندانیش دولمن لمتوسط ده توان بلن بخواره ده ایکشم که تاو زگای توانی ویتی لگل بابم کاری کردو و خیاتی کردو و همیشه لگلی لدوکان کاری کردو و الان بخاطری یک سری مسائل نه توانه کار که من لمدرسه که تاوابوم لمدرسه هر گرافیکم خیند لمدرسه که تاوابوم چومه دانشگاه رضای قبول بوم لبش هر گرافیکم خین و بخاطر یک سری مسائلی مالی نمتونی که درس کم ادامه دم هر دوره کردنی کم تاو کر حت مو بکن و بکم و زور بابم کمکی کردم و واقعا نجلی ممنونم چون اگه واقعا کمکی نکر بامونم خیم باشد الان لو دیگایج ندابون دانشگاه کتابم حتما و ایرا لیرا ورده ورده لمال دستم کر بکار کردن فقط ورده سفارش بورم دا گرت و کارم دا کر تقریبا او چند ساله کلم او دو ساله کلم مال کارم کردو ورده ورده رفیقه کنم پیشنه هدیان ده که تو کارد آوه جانه و کارکد آوه یا واقعا کارکد ارزشی هیه که تلاشی ببکی با دلیلش ورده ورده تشویقین کردم که من بینم دوکانه بگرم کاری سفال گریم کرد تقریبا من گه کارم کرد و ولی دوائی چون علاقم با زیادتر لسر نقطه کوب یکی بو هر تن پیشم خوش بو که بو خوم شتکانی ساز کم و بو خوشم کاریان لسر کم ولی خوب داخوا نشم دوتونی وسائلی سفال گری کم زی بزی کم بو دلیل فقط هات مصر کاری نقطه کوب یکی و الانیج نقاشی کردن لسر صفال یا اصلا طرح کشان و ایمه لسر صفال کن پیاده دکین و کرده کن بس تا بس فرش و طرح مشتریش خوب فرق دکه طرح کن هر طرح لازم به ایمه دی کشین و او کارج کاری صفال کاری نقطه کوبی یا هر کلن طرح کشان و که به نقطه کوبی در بیا اما ده توانی لسر چوب کار کن لسر صفال کار کن لسر چرم کرده کرده فرق نکه لسر دیوار کرده کن الان که شکر بخده شوی کار کرده که کلن کاری که جانه و الان زماعت روان کرده تا او کاره و الانیش خب کاره که طرف پیدا کرده و الان جماعه لسر سقف و لسر دیوار و لسر چوب لسر صفا لسر ترم و کارانه دا کرده و به صفالش هم مشتیک درده الان اگه دقتن کرده به یا تال کارکانی خود دیم امام کن دوری ساز کرده و ستی هفتین ساز کرده و چوزام کوزده یا سرای لیوانا حشته کی که با ذهنی صفال گره که بگاه ساز دکره و هر وی که سازش دکره اما لستر صفاله که کرده کینو به شوه کی جان تحویل مشتری دکره Thank you.
ساڵ و نی لۆ پێش کە لە دانیشگا لەگەڵ ئەو کارە ئاشنا بووم بە شێوەیەکی زۆر جالب ئاشنا بوومە من. لە دانیشگا پرۆژەیەکیان پێدا بووین لەبارەی کاری نوختەکوبیەوە کە ئێمە لەگەڵ کچەکان هیچ ئاشنایەتێکمان لەگەڵ ئەو کارە نەبووە خان. خۆب ئۆستادەکەمان لەسەر کلاس هەندێک شتی بە کورتی تەوزێدا کوتی هەمچون کارێکی لەگەڵ دەکرێ. منەو دەم بۆ ئیبتدای کارەکە کوتی فێلەن دووسێ دەورگیر بکڕم باشە. دووسێ دانەم کڕی وەڵا بردەوردەکە دەستم بە کارەکە کرد. کارەکەم بێ حەد ناحەزەنجامدا. وەختێک بردمەوە دانیشگا تفاقەن لەگەڵ ئوستادی دانیشگاکە بلیمان بوو بە شەڕ ئوستادی پرۆژەکە. تێو کارە تێک کردووتە کوتم دێ خۆ پێ ئاشنایەتێکم لەگەڵی نەبوو واقعان. دی وردە وردە وا بوو دیسان تەلاشم کردەوە زیاترم کار کرد ماوەی دوو مانگێک کارم کرد تا توانیم لەسەر شیشە کارێکی جوانم ئێرائەدا و ئەو کارم ناسراوە نمرەیەکی تاکم لێ گرت. بە دوای ئەو وردە وردە خۆشیم لە کارەکە هات و پێگیری بووم و ئوستادەکە هەندێکی کە زیاتر کومەکی کردم چون دیتی عەلاقەم پێیەتی هەندێک زیاتر کومەکی کردم بۆی تۆزیدان فیلم های ئاموزشی بۆ دەناردم. منیش زۆر پێگیر بووم یعنی ئەوەی کە بێخیاڵی بم ئەوەی کە هەراوایم بم نا چون واقعەن عەلاقەم پێی بوو فیلم ئاموزشیەکانم چاو لێ دەکرد. واقعانیش ئوسول و قەواعدەکەی تەواو فێر بوو. سەختیەکانی خۆشی هەیە شاید لە دیدی زۆر کەس کارێکی ئاسان بێ ولی خۆب ئوسول و قەواعدی خۆی هەیە و ئەگە بە ئوسول و قەواعدیش نەڕۆیە پێشێ کارەکەت کارێکی ناحەز دەردێ و من واقعەن چۆن عەلاقەم پێیەتی و تەلاشم بۆ کردو هیچ سەختێکی بۆ من نییە و کارەکەم زۆر بە جوانی پێش دەبم ولی بۆ کەسێک کە مبتەدی بێ بیهێوە کارە دەست پێ بکات واقعا لازم او اصول و قواعد و فعل کنم. دەتوانم بڵێم لە مەرحەلەی ئەوەڵدا بوو ئەو کارە کە 800 ساڵەوە پێش لە کشوەرای خارجی ئەو کارەیان کردو سۆفاڵ کە ناتوان بڵێم چەرخای سۆفاڵگەری نەبوو و ئەو دەم بە دەست بە ئەو قوڕەی کە مەوجود بوو بە ئاوشت هێناویان یەک سریشتای سۆفاڵیان ساز کردو کاریان لەسەر کردو. ئەبزارەکانیشیان شتایەکی نوکتیش بۆ کە تۆنیوانە نوختەکانی پێدانێن و یەک سری ڕەنگی کەم بۆ کە لە تەبیعەت وەریان گرتو و تۆنیوانە ئیستفادەی لێ بکەن و کارەکەیان بە شێوەیەک تەواو بکەن و بە دروستی ئێرائەی دەن. لە ئێراندا ماوەی 4-5 ساڵە ئەو کاری نوختەکوبیە دەکرێ و یەک سری ئوستادای کەم هەن کە بە دروستی ئوسولیە و کارە بزانن و ئێمەش ئەبزار بەلام لە چاو گوزەشتە ئەبزارەکان زۆر فەرقی کردو. ئێمە دەورگیرمان هەیە ڕەنگمان هەیە کە ئیستفادە دەکەین. ڕەنگەکانیش دەبێ واقعەن ڕەنگایەکی زۆرت بێ بۆ بۆی کە تەنەوعی کارەکە تەنەوەی ڕەنگەکانت زۆر بێ. ئەبزاری کارەکەمان کە هەر بەو جۆرەی کە کوتم دەورگیرە
رنگە قەڵەمووە، قەڵەمەکانش کە دەبێ بە چەند ژمارە بمان بێ، قەڵەمووی تەخە، قەڵەمووی گرد، ئەوە پالێتمان لازمە بۆ ئەو کارە. هەتا بۆ کێشانەوەی خودی تەرحەکە ئێمە لە ئەوەڵدا خۆ سوفاڵەکە کە لەبەر دەستمانە، وەلی ئێمە بۆ ئیبتیدای کارەکە بۆ کەسێک کە مبتەدیە دەبێ حتمەن لەسەر کاغەز تەمرین بکات. ئەبزاری لازم بۆ ئەو کارەش میدادە پاکوونە، پڕگارە و خەتکێش و کاغەز. ئەو گڵەی کە ئیستفادە دەکرێت بۆ سۆفاڵانە هەمان گڵە سوورەی خۆمانە. ئەو سۆفاڵانە چەند دەرەجەی هەیە؟ تەقریبان دەتوانم بڵێم سێ دەرەجەی هەیە. هەر دەرەجەیەک بەستە بە سووکی و قورسی، چون دەرەجەکانی فەرق دەکا و سووکی و قورسی سۆفاڵەکانیش فەرق دەکا. و هەرچەند سۆفاڵەکە بەرەو سووری بڕوات، دیارە ئاسنی زۆرتر، زەڕاتی ئاسنی زۆرتر تێدایە بۆی کە محکەمتر بێت. و ئێمە سۆفا هەر خودی ئەو گڵە سوورەمان لە هەمەدان دەکڕین. سفارش یەکسەری نیشتەکانیشمان لەوەیە، لەوێ بۆمان تەرحەکەمان ئێمە دەدەین، لەوێ بۆمان ئامادە دەکەن، بۆمان دەنێرنەوە. وەلی ئێمە بۆی کە ئەکسەری سۆفاڵگەرەکانمان لە بۆکان کە دوو سۆفاڵگەرمان هەیە، ئەو سۆفاڵگەرانە خودی خۆیان دەچن لە هەمەدان ئەو گڵە سوورە دەکڕن و دێن لێرە سۆفاڵگەری دەکەن. ئێمە کە سۆفاڵەکانمان لە هەمەدان سفارش داوە، تەرحەکانمان، سفارشەکانمان کە کولنت مۆدلێک لە سۆفاڵەکانمان دەوێت، دەوریمان دەوێت، هەر شتێکمان کە بوێ مۆدلەکانیان بۆ دەنێرین و بۆمان دێنن. ئەوزار کە بۆمان هات دێنین کارەکە، ئەگە زبریەکی بوو، ئەگە بەرامەدەگیەکی بوو، دێنین سۆمبادەی دەکەین. هەر کارێک بۆی کە سەف و یەکدەست و جوان بێ، دێنین لە مەرحەلەی ئەوەڵدا ئێمە فەقەت سۆمبادەی دەکەین کە جوان جوان ساف بێ. ئەو جارە کە ئامادەی کارکردن بوو، ئێمە چەند ڕەوشمان هەیە بۆ کاری نقطە کوبی. ڕەوشی ئەوەڵمان ئەوەیە کە دەتوانین کارەکە ڕەنکەین، زابێنین، تەرحی لەسەر بکێشینەوە و نقطە کوبی بکەین. یاوی کە تەرحەکەمان بکێشینەوە لەسەر خودی سۆفاڵە خامەکە، جا ئەو دار بێنین تیکە تیکە ڕەنگ دانێن. ریزی و دروشتی کارەکە بکەین واقعاً کارێکی سەختە. خودی مەرحەلەی تەرحکێشانەوەکەی سەختترین مەرحەلەیە کە واقعاً کەسێک کە دیا ئەو کارە دەکا حتمەن دەبێت دەورەیەک تەراحی دیت بێ، دەورەیەک تەراحی چوو بێ و فێر بوو بێ کە بزانێ تەرحەکان چۆن بکێشێتەوە. چون ئێمە کە دێینەوە تەرحە دەکێشینەوە، مەسەن چوار شکل کە ڕووبەڕوو یەک دەبن دەبێ متەقارن بن، دەبێ بە دروستی ڕووبەڕوو یەک بن کە دوایی تەرحەکە ناحەز نەبێ. و تەرحەکەمان واقعاً ئێمە کە کوتمان لە مەرحەلەی ئەوەڵدا، ئێمە تەرحکێشان لە تەقریبەن مەرحەلەی سێومە تەرحکێشانەوەکەمان هەیە. تەرحکێشانەوەکەش واقعاً بە دروستی دەبێت بێ، هەروەک کە کوتم دەبێت دەورەیەکی تەراحی چوو بێ یا دەستی واقعاً ئەوەندە ڕاحەت بێ کە بتوانێت تەرحەکە بکێشێتەوە. ئێمە لەو کارەدا کەسانێکە بوون، شاگردایەکە بوون کە هاتوون بۆ فێربوون، هاتوون لێرە ئامۆزشیان دیوە و بە دروستترین شێوە لێرە من ئامۆزشم داون. یعنی ئەوەندە جوان ئامۆزشم داون کە دوای هیچ مشکلێکیان بۆ پێش نەیە یا لە حەدی خۆم دابن. ئەو کەسانی کە هاتوون لێرە کاریان کردووە واقعاً من بە دڵەوە کاریان لەگەڵ دەکەم. من واقعاً پێم خۆشە لێرە
شاگردەکان بتوانن بە دروستترین شێوە فێربن نەگەوەی کە واقعان بە جوانی فێر نەبن و پچەند دوایی بڵان کە هەمچۆن ئوستادێک بۆ کارەکەی فێر نەکردی. لێرەدا شاگردەکە هەتا شاگردایەکەیە کە من فێرم کردوون لە حەدی خۆمدان و ئەلەن بە جۆرهایەک دەتوانن بڵام لە بازە کارێکدا کومەکم دەکەن. کەیەکیان پێشتر هەم شاگردم بۆ و ئەلانیش دەتوانم بڵام لە کارەکانی ئێرەدا حەتا دەتوان بڵام شەریکمە لێرە. پێکەوە کار دەکەین و کارەکان بەڕێوە دەبین. دەتوانم بڵام ماوەی ساڵ و نیوێکە ئەمن ئامۆزش دەدەم. یعنی پێشتر فەقەت بۆ خۆم کارم دەکرد، بۆ سفارش کارم دەکرد. ولی ئەلان شکر بۆ خودا جۆرێک پێش هاتەوە کە من چون دەبینی لە کارەکەم خۆشیانە تۆ سەرەک ئینسانهای کە هاتوون کوتوویانە پێمان خۆشە کارەکە فێر بین و هاتوون ئامۆزشم داون و بەخاتری ئەوەش بۆ کە تۆنی ومە شاگرد قەبوڵ کەم و وردە وردە ئەنگیزەم زیاتر بێ بۆی کە شاگردایەکی زۆرتر قەبوڵ کەم. شکر بۆ خودا تەعالان شاگرد بووە زۆر بۆ و کارەکەم چاک پێش ڕۆشتو و ئەلانیش من واقعان دەتوانم بڵام ڕێزێکی تایبەتم هەیە بۆ دایکم و بابم، مەخصووسان دایکم کە واقعان بە دڵەوە تەشویقی دەکردم. بابیشم شکر بۆ خودا کارەکانمی زۆر پێجوان بوو و زۆریشی تەشویق کردوم، ولی ئەوەی کە بڵام دڵگەرمی ئەسڵەکە دایکم بوو، چون بە قەولی معروف ئێمە زیاتر خانمەکان لەگەڵ دایکیان سەمیمین. ئێمەش بە قەولی معروف لەگەڵ دایکمان زۆرترین بوون و دایکم واقعان لە پیشرەفتمدا زۆر کومەکی کردوم. شاید لە باری ماڵیەوە بتوانم بڵام نەئەنتوانی و ئەو جۆرە کومەکم بکەن، ولی من بە هەر جۆرێک بێ خۆم هێناوەتە سەرێ. لە دەرەش کارم کردو، واقعانیش بە دڵەوە کارم کردو، چون پێم خۆش بۆ بێم ئەو شتێکی ئەلاقەم پێیەتی خەرجی تێدا بکەم و پیشرەفت بکەم تێدا. ئێمە لەو کارەدا من ئەوایل کە کارم کرد واقعان هیچ انتظارێکم نەبوو کە پوڵێکی زۆر لەو کارە دەربێنم، چون بەرحاڵ کاری هونەر لە ئێرەدا واقعان شاید ڕێزێکی تایبەتی بێ، ولی دەرامەدێکی خاصی نێ بۆ ئێمە کە کاری هونەری دەکەین. من بۆ خۆم ئەوایلی کە کارم کرد دەتوانم بڵام هیچ دەرامەدێکم نەبوو، واقعان فقط بۆ دڵخۆشی خۆم بوو کارم دەکرد. شاید وردە سفارشایەک بایە هی خزم و کەس یا ئاشناهایە کارم کردبا، یا یەک سری نمایشگای چکولە بوو کە هی دۆستان بوو، ولی بەرحاڵ خۆب پیشنەهادیان دەدا دەچوم یەک سری وەسایلم دادەنا باعز دەبوو کەم تا کورد وەسایلەکان بفرۆشترێ. ولی من لای ئەوە کاری دەرێم دەکرد کە بۆی کە دەرامەدێکم بێ بتوانم وەسایلەکانمی پێ بکڕم. بەحسی منەوەی واقعان جەوانەکان لە هەدفێکی کە هەیە نائومید نەبن، چون من دەڵام بۆ خۆم دەڵام واقعان بە دڵەوە کارەکەم خۆش دەویست، کارەکەم بە دڵ بوو و عەلاقەیەکی زۆرم پێیەتی، و بەو دەلیلەش لە دەرێ کارم دەکرد کە بتوانم وەسایلەکانی نوختە کوبیم پێ جێبەجێکەم، کە هەمیشە دەبینی دەچووم یەک دانە قەڵەمۆ کە بایی 20,000 نەبوو دەچووم قەڵەمۆکەم پێدەکڕی، یا یەک سری بردە وەسایلی کەم دەکڕی. بە نەزەرم هەر کەس، هەر جەوانێک لە هەر ڕشتەیەکی هونەریدا یا هەر کارێکی کەدا هەر هەدەفێکی بێ و هەدەفەکەی واقعان ئەگە مشخص کرابێ، ئەلاقەی بە وشتە بێ، بە کارەکەی خۆی بێ، بە نەزەرم دەتوانێت ئیدامەی بدا و بە بەهترین جگا بدا. جدا لەوەی کە کاری نوختە کوبی دەکەم، وەختێک لە دانیشگا تەواو بووم بە عنوانی تەفریح هەم ئەلاقەش بوو دەچووم بۆ ئەوەی کە کاری مۆنەبەت فێر بم.
کاری منبتش فیر بوم و کاری مشبک او کارانه تقریبا هنام تلفیقم کردن لگل کارکی خوم یعنی من هنام کارکم شبکه مثلا مشبکم کرد با الان او با عنوانی ملوان کیک یا همان آوازه که استفاده دکره البته دبینی بسته با سفارش یا خواسته مشتری که چی لذهن ده که با چی پی خوشه حتی همه ده تونین لیره ده با گواره با عوضی ماشین استفاده لیب کن من هنام او کاره هر خودی او چوبه نقطه کوبی لسرده کم تلفیقی که جالبه و کاری که جالبه الانیش شکر با خدا مشتری او کارانه زیادتره چون در بینی اکثر علاقه هم با اشتایی که فانتزی اشتایی که جالب تر لدنیای او روی ده اما زوربه سفرشکن من لشارکانی دورو بره مخصوصا شار عدم کن تو واقعا لشاری خومن اشتا یستا به درستی یعنی به تواوی دینه کتو اکثر هم پیان خوشش تک فیر بندیره و با فروش فروشکه من لیره زور کمه یعنی به کمی شتایی که مصرفیه لیره اکثره مثلا وک کوزه اک وک ساعت اک لیره شتایی که مصرفی هم زور تر با مهم تره تاوی که بینن ستی افسی نکیم بکن الان ما سفارش من هی ل شارکانی دی کن با یکی گل شهر عدم کن تقریبا دوتون بیز دستی هفتین یا میشتو که امن باین اماده دکیم او بیز دستش ترحایی که ساده و الکینین ترحایی که جوانم به جوانترین شیوه کرده کرن و تحویلیان داده نا لبو کنیش اکثرم با دگاهایی که گورا دگاهایی که بنیو بنگ یا او دگاهایی که کاری جوان کاری ماله دکن یک سری دوری های دیوار کوبا یعنی ل دیوار دادره و کاری که جان اکثرا نوشتانه استفاده دکن نوشتانه جمع دندیم با کمپانیان و دگاه گوره کن که سفرش دادن و سفرش های گوره برده گره خوبه ما لیره داده بینی آرم هایی کش کرده کن چون اما کار به چوبیش دکم ده تون بلام کار مشبکه کن کرده کن کارک به چوب در دینین به لوگو دری دینین و دینین کاری نقطه کوبی لسر دکین و تحویلی مشتری دادین ها با آینده و پیش رفتی کارا مطمئنن آینده ای که زور تاکی ده به چون هر وقت اوی که من حتوم لا استاده که گوره و کارا فیر بوم مطمئنن کسانه کش ده بین کلمن و فیر ده بین و او کسانه با یک سری چون هم بخوم شاگردم زور بو هر اوی که شاگردم زور با شاگردانم الان یک دو نفریان واقعا عالی فیر بون وقتی که اوان عالی فیر بون و دیم به چند نفری که راده گینن و کاره و چند نفری که فیر دکن مطمئنن ده تونن کسانه کش فیر کن کسانه کش لو کاره ده بن و او کاره هر پرا پیدا دکا و هر گوره ده بیتا و آینده که زور تاکی ده بیت مطمئنن زیتر لو شتی که هیا پیش رفتو سر بلندی با هم من پیش ده مطمئنن کاری که گوره ده به و کاری که پرا پیدا ده که و لنی و زمع ده حتی للشتار کردکانی خو منو کاری جواب گوده به زور سپاس مالاوی ده کم که تعالی لگل من بون اگه کمو کرتی اگه بول اقصا کنم ده لبرنامه که ده به گوره خودم بمن بخشن و زور مالاوی لوانه ده کم که پیگیر بونو هاتون لیره او برنامه انساس کردو امیدوارم که بتونم لور گه پیشرفت کم و خدمت کم به گلی کرد مال آواز دستان خوش به خدا حافظ.